لە سۆران دزیەکی گەورە و سەرسوڕهێنەر کە پێشتر وێنەی هاوشێوەی نەبووە لە زێڕنگری دەرگەڵە دەکرێت و نزیکەی چل کیلۆ زێڕ و سی دەفتەر دۆلاری لێ دەدزرێ. دزەکان بە سوودوەرگرتن لە ڕێگای ڕێڕەوی ئاوەڕۆی شارەوە توانیویانە بگەنە دوکانی زێڕنگرەکە و دواتر تونێل لێ بدەن و قاسەی زێڕنگرەکە بشچێنن. ئەمڕۆ کاتژمێر هەشت و نیوی بەیانی بوو تیمەکانمان لە بەشی نێشتنی تاوانی سۆران و هەروەها بەڵگە و تاوانی سۆران ئاگدار کرانەوە بە بوونی حاڵەتێکی دزیکردن لە دوکانی زێڕینگرەکان. دەست بەجێ تیمەکانمان لە بەشی نەهێشتنی تاوانی سۆران و هەروەها بەڵگەی تاوانی سۆران چوون بۆ شوێنی ڕووداوەکە بە سەرپەرشتی ڕاستەوخۆی بەڕێوبەری پۆلیسی سۆران پاش ئەوەی کە هێلکاری و پشکنینیان کرد بۆیان دەرکەوت کە بڕێکی زۆر زێڕ و هەروەها پارە لەم دوکانە دزراوە. قایمقامی قەزای سۆران ڕایدەگەیەنێت، گومان دەکرێت شەوی پێنجشەممە لەسەر هەینی دزییەکە ئەنجامدرابێ، ئەم کارە زیاتر لە دە ڕۆژی ویستووە تاوەکو ئەو دزییە کراوە، بەپێی ئەو پێداویستیانەی دزەکان جێیانهێشتووە بە مەزرای ناوشاردا هاتوونە، ماوەیەکی زۆر کاریان تیادا کردووە، دەیان فەردە خۆڵیان کۆکردۆتەوە و مۆلیدەی کارەبایان جێهێشتووە، تەواوی پێداویستی هەڵکۆڵینیان پێبووە. بەداخەوە ئەمڕۆ لە سۆران لە حاڵەتێکی زۆر نادردا چونکە من لە سۆران شانازیمان بەوە کرد کە ڕێژەی دزی بە ساڵ ناگەیشتە دە حاڵەت کە هەمویان کەشف بوون بەڵام ئەوەی ئەوڕۆ کراوە لە سۆران لە خلالی تەوەقعەکەین شەوی پێشتری شەوی پێنجشەم لەسەر جومعە بووە و زیاتر لە ماوەیەکی دە ڕۆژ زیاتر پێوە بووینە ئەو خەڵکانی کە دزەکەیان کردیە بەپێی ئەو وەسایلانەی کە بەجیان هێشتە و بە تۆنێلی مەزرای ناو سنتەری شاری بهاتوونە ماوەیەکی زۆریشیان لێ کردووە دەیان فەردە خۆڵیان خڕکۆ کردوتەوە ماتۆری کارەبایان پێ بووە وەسائیلی ئیشکردن و هەڵکەندنیان بە کاملی پێ بووە ئەمە تەسەوڕەکەم زیاتر لە 500 مەتر بەلانی کەم تۆنێل بە تۆنێل داهات بن بۆ ئەو ئیشەی و زیاتر لە دە ڕۆژ بەلانی کەم پێوە خەریک بووبن ئەو شوێنەی کە شکاندویانە جگە لە پۆڵایینی قاسەکەی لە هەر چار لای قاسەکەی 50 سانتیمەتر بە ستورایی شیش و کۆنکریتە بۆیە ئەوانە توانیتیان بگەنەوێ و ئیستغلالی شەوانی جومعەیان کردووە خۆیان بە هیچ شێوەیەک لەلایەنی کامێڕەکانی ناو دوکانەکە نەداوە توانیتیان بەشێکی زۆری یەک لە زەرنگەکانی شارەکەمان ببن. بەپێی وتەی شایەتحاڵەکان قاسەی دوکانەکە پۆڵا بووە و بە هەر چوار لاکەیەوە نزیکەی 50 سانتیمەتر سەب و شیشیان هەبووە، دزەکان هەموویان بڕیوەتەوە. سەبارەت بە ناسنامەی دزەکان پۆلیسی سۆران دەڵێت، لێکۆڵینەوەمان دەستپێکردووە و تاوەکو ئێستا کەس دەستگیر نەکراوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.